ئەم کاتان باش قوتابیانی خۆشەویست لەوانەی نوێیە ما باسی بچووکترین چەند جارەی هاوبەشەکەین سەرەتا بۆ ئەوی لە بابەتەکە تێبگەن چەند جارەی هاوبەش چییە؟ گریمان ئەمە هاوڕێکەتە. ئەم هاوڕێیەت ئەم هاوڕێیەت بەم شێوەیە باز ئەدات بە پێنج بازەیە بۆ دە لە دە بۆ پانزە بە هەمان شێوە لە پانزە بۆ بیست بەڵام ئەمە تۆی ئەمەیان تۆی تۆ دوو دوو باز ئەدەیت دوو مەتری ئەمە دوو مەتر لێرەکانە دوو مەتر دوانیکە بێتە هەشت دوانیکە بێتە دە بەو شێوەیە تەماشاکە تۆ لەگەڵ لەکوێیە بێگ ئەگەن یەکەم جار ئەمە یەکەم جار باز هەڵەیە یەکسەرە بێ بەدە بەڵام تۆ ئەمە لێرە هەڵیت هەڵ تارەکانە یەکەم جار لە دێیا بێگ ئەگەن بەمە ئەوترێ بچووکترین چەند جارەی هاوبەش زۆر ئاسانە لەکوێیا یەکتردان گێت لە ئێرەکانەیە بەمە ئەوترێکی بچووکترین چەند جارەی هاوبەش ئێستا ئەم ژمارانەت هەیە ژمارە سێ لەگەڵ پێنج بچووکترین چەند جارەی هاوبەش چەندە سێ سێ دەست پێ بکە ئەمە بەردەوامە تاوەکو بیست و یەک بەردەوام واتە بەردەوام ئەی ئەمە پێنج دە پانزە بیست بیست و پێنج سی بەردەوام بزانە لەکوێیە یەکەم جار بێ گەشتوون ئەمە سێ لە خوارەوە هەیە نەخێر لە خوارەوە هەیە نەخێر لە خوارەوە هەیە نەخێر نەخێر پانزە لە خوارەوە هەیە دۆزیمانەوە بەڵێ کەواتە لە پانزەیە ئەمە بچووکترین چەند جارەی هاوبەشە بابەتێکی زۆر ئاسانە سێرەکەی تر بە هەمان شێوە بە ئەتەیە چوار شەش دوانزەت هەیە بچووکترین چەند جارەی هاوبەش بدۆزەرەوە ئەمە چوار ئەو واتە بەردەوام ئەمە شەش ئەمە هەژدە بیست و چوار ئەو واتە بەردەوام بیست و چوار سی و شەش چل و هەشت بەردەوام ئەمە لە هەردووکیانە هەیە نەخێر ئەمە لەوانی خوارەوە هەیە نەخێر دوانزە بزانە دێرش دوانزە کەواتە ئەمە بچووکترین چەند جارەی هاوبەش وەڵامەکەت بچۆرە هەندێک جار ژمارەکان زۆر گەورەیە هەندێک جار هەندێک جار ژمارەکان زۆر گەورەیە تەماشاکەن ئەمە ئەتوانی بەشی تڵی هێڵی بچووکترین چەند جارەی هاوبەشی ئەمە و ئەوە ئەتوانی خۆت هێڵی بۆ بکەیت و کەڕەتی سی و شەش شەش کەڕەتی شەش ئەمە سێ کەڕەتی سێ سێ کەڕەتی سێ ئەمە دە کەڕەتی یان دوو کەڕەتی پێنج ئەوانەی کە دووبارەن یەک جار بینووسەرەوە سێ هێ نەخێر نیە بینووسە نیە بینووسە
Você é rap, Nusa. دوباره واتا لحدو لاكي هبي اكدار اما او استا اني ركانه يا بيانجاكا جنوسيد يانزاكا جنوسيد اما حموي كاراتيكا او بريتي اللا بتشوكترين چنجار بچوکترین چنجاری هاوپش اما همو کرد شتیوان لمکتب ها زور با کمیت و آگه دارد بسی حرکت دیان نو تیا بسی تو هاو تیا چلو پینجو تیا بچوکترین چنجاری هاوپش اما پینج کراتی نو هاو باش مسي هاو باش يك جاري نوستان اوي ماون دان نوستان ديري كان سيك ما ماودو بيان جيكش ماودو اما كراتيكا اكاتا نو اما اكاتا بانظليرا واشكاتا صدو سي بيان اما بچوك ترين چنجاري هاو باش اما اگه در با بچوك ترين چنجاري هاو باش استا لبيني چوار و شش بچوك ترين چنجاري هاو باش بدوزر هاو با ماشيوه اما دوانزه اما اما بستو چوا اما سی بدا تماشا که بچوکترین چنجاری هاو باش اما حالا کمان کردو اما ششا چوا هی لخوارو نخیر هشتی نخیر دوانزه هی باله گاده بچوکترین چنجاری هاو باش دوانزه بسنا راح هناك در راح هناك يا اوبس يا هناك زو ساتن اقعد وك زو زو جرينج امانه تاعني بس يا لي زو احسن تاعني اوانه تاعو امانه اشتلو بابتانه تو بس يا لي جماري قوله قوله نعم بس يا لي كام چوارو هاو بچوک دیدین چنجاری هاو اما به همه شوا چواری که سر هاو بید بیستو چوار بیستو هشت اما هاوید چوار ده بیستو یک بیستو هشت هاو دیگه سر هاو پردام با استا این سیریه که نمو لخواله وی نخیر نیه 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 لخواله و نیه لخواله و نیه لخواله بیستو هشت بیستو هشت بچوکترین جنجاری هاو باش بیستو هشت سیری دو هم چوارده من هیا بیستو یکت هیا استا اچین چی یکین به هلکاری درختی بچوکترین چند جاری هاو باش هاو باش دم سیاره دا لم سيارة دا هاو باش ام حوتي يا حوت حوت يك حوتي بنوزا اواني تل حموي اما دو اما دو يقلي ركانا هيا اقا دار بن اما دو يقلي ركانا هيا ودو نوزي تاواني سيري لها
من اللي كان دو دان دو تي هاد كان دو اما حمي كراتي يكتريكا ما كانت شوارت كراتي سي شوارت كراتي دوان ليك خوتا والله ما كيف دو زاني بو او تي تشي بتشوك تلين شانجاري هاو باش كرات دو كرات شوارت دو كرات بهاماشو يا كرات شوارت يكرياك أكات الصدو و بچوكترين چنجاري هاو بشا بچو رسا بسياري سيا گرين گرين يجماري زوتيا بسياري چوار اما سيتيا لغال چلوهشت اما هيل كاريكا بكابين سكراتي دا دو كراتي بيانجو اما شش کاراتی هشت اما دو کاراتی چوار دو کاراتی سه دو کاراتی دو هاو باش بزانه لکوی اما هاو باش یک دانه نمزده دو هیا بله پینج مانیه بس دیرکانه هی نمزده دو انوزی دوانه ام دو انوزی دوانه او دو جنوزی دوانه او کاراتی کو ما کات شش او شکات هشت ما کات سی سفرگاندانه بچوکترین چنجاری هاو باش بسیاری پینج بچوکترین چنجاری هاو باش ملوانه آسان بی حد با رگ شیتالی خوب خش ایگی اما اکاتی یک کراتی سه سه کراتی سه سه کراتی پینج هاو باش لحسی کانا او یکا اما سی امینه تو لگل اما اکاتا نو اکاتا چلو پینج اولا اما سيري شاش سيري شاش مان هي اما تيا تشيل لغل بانجا شيطالي اما دو كارتي بانج چوار كارتي ده اما دو كارتي بانج اما تو کاراتی بیست و پینج پینج و پینج هاو باش اما تو پینج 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 اوی ماو تو بینوسا لیره کانه دو دو ماو تو لیره کانش پینج ماو تو استا امانه کارات که بیست و پینج کاراتی چواری که اکات دو سات اما دو صد بچوکترین چنجاری هاو باش بچوکترین چنجاری هاو باش سیری هشت مان هیا سیری هشت اما خوتان اتوانن شش زیگه اما کاتا دوان ودیره کات هشتا کات بیستو چوار نو هشتا بیستو اما هشتا بیستو حوید سی و شش بردام تماشا کن اما لخوار و نیا اما لخوار و نیا هشتا بچوکترین چندزاری هاو باش هشته بچور سر بسیاری نو اما نو اما هشتو دوان ایو اتوان بام رگای بیکن بوی زیاد کن هشت بس من با رگای درختی خیلی کم شیطا لگا هم اما اگه دو کارتی چوار دو کارتی دو دو
دو كراتي شاش دو كراتي سي اوي دو باري لاي بلا اما يك جاري نستواني اما دو ماوا سيش ماوا اما كاتا چان اما كاتا چوار دو وانزا كاتا بيستو چوار بچو كترين چان جاري هاو باشا سياري دا تيما باندا تيلقل بيست اتوان باندا بو يزاق لشوص تايقا قريت اما بشكلين شان جاري هاوش بيانجانو ستولي السيما دوش دوش اما كات الشاش اما كات الشاش بجوكترين چنجاري هاو باش او خوطان توان برقاقه اكتر او اك بوي زياقه هنگاو بانگاو يا باشي تال سير يانزا ما يشانزا لغل چوار شي تال اكا كاتا دوكاراتي سي دوكاراتي هاو باش دلگا چنکا دو ششو کاتا چلو دو بچوک ترین چنجاری هاو باش سری دوانزه به هماشی ها اما هشتو بیستو هاو اما اکاتا چی اکاتا نو کراتی دو نو کراتی سه هاو باش یک دانم بروزه او ما تو اینو سی اوش ما تو اینو سی اما کتا شر کتا پنجاوش پنجاو چوار بچوک ترین چنجاری هاو باشا هشته هشته شتوان زیایی کن بسیاری سیانزا خوتان من هر با درختی خیلی کم اما بسیاری سیانزا تیا اما هشتو دو دوانده بچوک ترین چند جاری ها باش بچوک ترین چند جاری ها باش اوی دوباره منو سرا اوی دوباره منو سرا یک جار بیرینو سرا بون اما انا هموی دو انو سیتا پینچ هماش او جنو ستوانه هموی کرد کو او بریتی لولام بکر بده بچوک ترین چند جایا بسیاری چوار ده آسانا او بسیارانا زو گرین اما یا ششر زیگا یا خود درختی بکر بینا بیستو خوف دکا سی کراتینو هاو باش جيا دوكا بنسرو ام سيت وان جاش كش بكي بس يكرت سي بالام بيزا اما شركاتا بنجاو شوارد بچوك ترين چان جاري هاو باش سيري پانزا مال هيا اما شانزا لغال بيست خوتان اتوانن شانزا لسو زيكي شانزا شو ياخد درخت يكا بكار بينا هاو باش یک جاری بینوز ایره چوار اکت ماه پینجیش اکاتا چوار شانزه خلاتی پینجی که اکاتا هشتا بچوک دیرین چند جاری هاو باش هشتا اما خلاتی که اکاتا هشتا بسیار اگرانی که بو خودان حیجی دیانیه اما نی بشی خواره اما سیاسی زیایی که اما اتوانی درختی بکار بینی اما دو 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 لدهایی گری اما چوار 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 اوانه زو گرین کن او بسیارانه آگه دار
امانه زو گرینگە لە چی ئەگرێ لە ئەمانە بە هەماشێوە ئەتوان درەختیەکە بەکاربێنن. ئەمە پێنج و حەوت و نۆ، ئەمە یەک ڕەتی پێنجە، ئەمە یەک ڕەتی حەوت، ئەمە یەک ڕەتی نۆیە. حەوت بەش تەنهایەکە، پێنجە نووستەوە حەوت هەمووی کەڕەتکە، ئەوان سی هەمووی کەڕەتکە. ئەم دوانەی کەڕەتی یەکتری کەن ئەدەیزانم. ئەمە هەکاتە دوو هەکاتە بیست و چوار. این چەند جاری هاوەشی بیست و چوارە. تکایە ئەگەر زانەوەی بەشداری هەموو کتێبەکە بن وەرنە گروپەوانێ چی پرسیارێکشتان هەبوو ئێمە بۆتان شیکارەکەین یارمەتیشانەکەی. ئەمە نەشتێکی گرنگی تیان نیە. ئەمە پێداچوونەوەیە زۆربەی زۆری من باس کردووە. پێداچوونەوەش بۆ تاکردنەوە زۆر گرنگ نیە. ئەوەی کە گرنگ بێ، ئەوەی کە گرنگ بێ تاکردنەوەی باش، ئەمانە زۆر ئاسانە. هەر هەمووین باس کردووە، هەموو بەشێک تەنها یەک دوو پرسیاری تیا دەوانێ. ئەمانە زۆر گرنگە. دایخۆتانەوە دیاری کەن. سیاری یەکەم سیفەتی ئاڵوگۆڕە. وەڵامەکەیەتی پای ئەمبڕە. وەڵامەکەیەتی شەوی زانست. وەڵامەکەتە ئەمانە ئاگادار بن گرینگن کام نزیکردنەوە باشترە. ئەمە وەڵامەکەتە شتەڵی خۆبخش بووە. ئەمە وەڵامەکەتە. ئەمە کۆتایی ئەموانەی وەیوای سوود بۆ گژلایەکتان. تکایە وەرنە گرووپ و ئەمە کۆتاوانەیە لێرەکانە بیبینن.